لە هەڵبژاردنیسی نیسان ڕێژەی دەنگەکانی لە هەرێمی کوردستان بە شێوەیەکی بەرچاو زیادی کرد لە ناوچە دابڕێنراوەکانیش دەنگێکی زۆری بەدەستهێنا بەڕای چاودێرانیش متمانەی زۆرینەی هاوڵاتیان بەو حزبە دەیسەلمێنێت کە یەکێتی حزبێکی نیشتیمانی و نەتەوەییە و تەنها ئەو حزبە بەردەوام پێداگری لە ناوچە دابڕێنراوەکان کردووە بە پێی ئەنجامە بەرایەکانی هەڵبژاردنی سی نیسانی ڕابردوو یەکێتی نیشتیمانی کوردستان لە پارێزگاکانی سلێمانی و دووەک و هەولێردنگەکانی هەڵکشاندایە و توانیوێتی لە ناوچە دابڕێنراوەکانی وەک کەرکووک و دیالە و موسڵ و سلاحەدین بە بەراورد لەگەڵ حزب و لایەنە کوردیەکانی دیکە دەنگی زۆرینا بەدەست بێنێت چاودێرانی شۆکاری ئەم سەرکەوتنی یەکێتی بواڵ وێستە نەتەوایەتیەکان و خەبات و ستراتیزیەتی یەکێتی لەو ناوچانە دەگەڕێنەوە و پێیان وایە یەکێتی تاکە حزبە هەمیشە داکۆچی لەو ناوچانە کردووە دیارە یەکەم هۆکار سیاسەتی سەرکەوتوانی یەکێتی نیشتیمانی کوردستانە لە ناوچە دابڕێنراوەکان سەبارەت بە بایەغدان بە مەسەلەی نەتەوایەتی و ئەمەش بەکردەوە سەلماندی یەکێتی نیشتیمانی کوردستان دەبینین کە لە ڕێگەی پرۆژەی خزمەتگوزاریەوە جگەلەوە کۆمەڵێشت لەو ناوچانە ئەنجامدراوە ئێمە کە باسی بەغدا ئەکەین بۆ نمونە ئەوە دەرکەوت ئەو سیاسەتەی کە کوردستاندا ئەبڕێنێ بە تایبەتی دروستکردنی خەندەق لە نێوان باشووری کوردستان و ڕۆژئاوای کوردستان ئەمە هۆکارێکی گەلێ گەورە بوو بە فەشەلی ئەو لایەنانە و دەرکەوت یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە پاڵپشتی خەباتی نەبساوەی پارچەکانی تری گەلی کوردستان بووە بێدەنگی مەعارەزەش لەمرۆ بە هیچ شێوەیەک نەچوون لە دیار ئەو خەندەقە لە دیار خەندەقەکانی تر دانیشن ناڕەزای دەربڕن ئەمە وای کرد یەکێتی نیشتیمانی کوردستان سەرکەوتنێکی باش بەدەست بێنێ دەرکەوت یەکێتیە کە لەسەر جەم شار و شارۆچکانی کوردستان دەنگی یەکجار باشی هێناوە و لە کەرکووک و ناوچە داوڕاوەکانی دیکەی کوردستاندا دەنگێکی هێناوە کە بۆتە مای ئەوەی هەمووان پێ دڵخۆش بین جگە لەوە لە شار و شارۆچکانی خواروی عێراق بۆ نمونە شاری بەغدا کە وەکو حزبە کوردیەکان یەکێتی نیشتیمانی کوردستان نیسانەوە لە پێشی پێشوەیە بۆ بەدیهێنانی دەنگەکانی ئەو ناوچێدا هەروەک چاودێران پێی ئاوایە لەگەڵ ئەوەی یەکێتی توانیوێتی لە زۆربەی پارێزگاکانی عێراق دەنگ بەدەست بێنێت و بووە بە حزبێکی دیار و بەرتاو لە عێراق بەگشتی و لە چوارچێوەی شارێکدا هەرێمێکدا نەماوەتەوە بەڵام چەند لایەنێک کە لەسەر ئاستی لۆکاڵی و ناوچەیی کار دەکەن هەوڵ دەدەن چاواشەکاری بکەن و ئایبوارەکانی خۆیان بە هەوڵدان بۆ بچووکردنەوەی یەکێتی بشارنەوە ئەمە دەلیل ئەوەی یەکێتی بە خەمی قەزە نیشتیمانیەکانەوەیە و تا ئێستا چالاکانە لە بوارە ئیشی کردووە وەکو سەرۆکمان گرنگی و ئەهمیەتی بەو ناوچانە داوە و کاتەکانی خۆی بۆ ئەو قەزەیە تەرخان کردووە هیچ سەرکردەیەکی ترمان نەبینی ئێمە ئەوە بکا و ئەو حیزبانش کە ئێستا قسە بە یەکێتی ئەڵێن ئەوان ئەجەندای تر لەلایەن ئەولەویات و خاڵەکانی پێشوێ بەلایەن کە ئەوە قەزەی نیشتیمانیەکان نییە بۆیە بۆ ئەوەی باسایە بۆ خۆیان بێننەوە نایەن ئەوان قەزەی نیشتیمانیەکان بکەنە قەزی ئەساسی و سەرەکی خۆیان و خەباتکردن بۆ گەڕانەوەی خاک و چارەسەرکردنی کێشە نیشتیمانیەکان لەبری ئەوە ئەیانەوەیە لە شکۆ و گەورەی یەکێتی نیشتیمانی کوردستان کەم بکەنەوە قسەی پێ بڵێن یەکێتی حزبێکە خاوەن ئەزموونە یەکێتی حزبێکە خاوەن شۆڕشە خاوەن خەباتە خاوەن شەهیدە ئەو حزبانەی تر حزبی لۆکاڵین حزبی ناوچەن حزب هەیە تەنانەت لە قەزایەکا بوونی هەیە لە شارێکشا بوونی نیە حزب هەیە لە شارێکا بوونی هەیە لە هەرێمێکا بوونی نیە حزب هەیە لە هەرێمێکا بوونی هەیە لە شوێنەکانی تر لاوازە بەڵام یەکێتی لە شارەکان و لە قەزاکان و لە ناحیەکان و لە هەرێمەکان و لە پارێزگاکان و لە سەر تا سەری عێراقا حزبێکە پێگەی جەماوەری خۆی هەیە خەباتی بێوچان و داکۆچی کردن لە پرسەنەتەوەیەکان و هەوڵدان بۆ بەدیهێنانی مافەڕەوەکانی گەلی کورد لە لایەن یەکێتی نیشتیمانی کوردستانەوە وای کردووە هەر شارێک کە بە ڕێژەیەک دەنگی کوردی تیابێت یەکێتی ئەسپی خۆی تیاتاو بدات و متمانەی دانیشتوانی ئەو ناوچانە بۆ خۆی مسۆگەر بکات کارۆن محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک مەلا بەختیار لێپەرسراوی دەستەی کارگێڕیی